دووبارە سڵاو. ئاڵا خان لەو شوێنە وەستاین وتم تۆ باسی ئەوە ئەکەیت لە چاوپێکەوتنێک ئاڵێ هەموو ساڵێ لەگەڵ هاتنی بودجە ئێمە کۆمەڵێک شەڕەکەین کۆمەڵێ بڕگەی تیادانێن کە ئەیانەوێت تەنازول بە ئێمە بکەن بە کۆمەڵێ بابەتی تر ئەتوانی پێم بڵی دیارترین ئەو تەنازولاتانەی ئێوە کردوتانە چی بووە؟ جارێ ئەو شەڕی بودجەیە شتێکی زۆر تەبیعیە یانی من ئەمەوێ باسی ئەوە بکەم مەسەلەن لەم ڕۆژانە وتارێکم خوێنەوە هی هاوڕێ برادەرێک نووسیوێتی پەرلەمانتارانی کورد یان وەڵا بە تەحدید باسی کەرکووکەکە چیان کردووە با بێن باسی کەن بۆمان ئەگە کردویانە بۆ لەسەر ئێمە هەندێ شتەیەکین ئەوە واجبی خۆمانە ناکرێ ئێمە بێینەوە دوایی بیفرۆشینەوە بە خەڵک بڵێین وامان کردووە ئەی دەی ئێمە لەوێین بۆ دوو سێ مەوزوعی سەرەکی یەکێک لە مەوزوع سەرەکە کیەکان مەسەلەی بوجەیە ئەوەی ئێمە ئەیکەین بوجە و هات و چی تیایە و 17 لە سەتەکە تەواوە و مەسەلەی نەوت و مەسەلەی پێشمەرگە و مەسەلەی فڵان و ما بوجەی مادەی 140 و ئەی لە شتەکانی تر بەشی کوردی تیایە یا تیا نیە ئەمە ئەرکی خۆمانە ئەمە بەشێکە لە ئەرکی پەرلەمانتار بە شێوەیەکی گشتی و پەرلەمانتاریانی کورد لە بەغا ئەو مەوزوعە کە من ئەڵێم تەنازول مساوەمەی پێ ئەکرێت پێی ناوترێت تەنازول بۆ نمونە هەموو ساڵێک بە تایبەتی لەم چەند ساڵانەی ئەخیر بڕگەیەک دێ لەسەر تەحدید کردنی هەناردەی نەوت لە هەرێمی کوردستان کە ئەڵێ دەبێ ئەوەندە بێ ئەگەر ئەمەندە دەرنەکا ئەوە بۆ زەرەری هەر ڕۆژێک ئەوە ئەوە یەعنی کۆمەڵی ئەعبائی مالی و وەکو عقوبەیەکە ئەیخەنە سەر هەرێمی کوردستان لە کاتێکا لە عێراقیشا زەمانی هەناردەی نەوت بەو سنوورە بەستراوە بە کۆمەڵی عەینی مەسائیلی ئەمنی و بە کۆمەڵی مەسائیلی ئیداریەوە. بە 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 بەرنامە ئێمە هەستمان کردووە ئەو بڕگەی تیەکەن بۆی ئێمە کە داوامان کرد ئەو بڕگەی نەبێن ئەوانش بڵێن باشە لە بەرامبەر ئەوە ئێوەش ئەم بڕگەیە بۆ ئێمە دابنێن کە پەیوەندی بە مەسائلی خزمەتگوزاریەوە هەیە بەڵام بن نەتیجە هەمووی پارەیە. باشە بەڵام لە نووسینی بودجە لە ئەنجومەنی وەزیران کورد خۆی بەشدار ئێستا نیە؟ من ئەمەوێ بێمە سەر ئەو مەوزوعە. خاڵێکی تر کە ئەیخەینە ناوی هەموو ساڵێک کە ئەوەی سەرۆک یانی مالکی باسی ئەکا کە ئەڵێ بوجەی ئیستیحقاقی پێشمەرگە لە 17 لە سەدە ئەو ئەوە لەناو بوجەیا هەیە. وە من پێشتریش لە چاوپێکەوتن و بەرنامەی ترا وتومە لە ناو بوجەی عێراقا فەقەرەیەک هەیە دەڵێ سەرۆک وەزیرانی عێراق بە تەنسیق لەگەڵ حکومەتی کوردستان بە تەنسیق لەگەڵ هەرێمی کوردستان یقوم بصرف استحقاقاتی پێشمەرگە لە تەجهیز و تەسلیح و نازانم چی بڕگەیە لە ناو یاسای بوجە دەبێ حکومەت جێبەجێی بکا ئەو ئەو مستحقاقاتانە سەرف بکا ئەم پرۆژە یاسایە لە ئەنجومەنی وەزیرانەوە دێت ئەنجومەنی وەزیرانیش کوردی تایە زۆر جار ئێمە تووشی ئەو کێشەیە بووینە لەگەڵ وەزیر و جێگری وەزیر و بەرپرسەکانی کورد لەوێ کە هەندێ شتی تایە پێشتر بۆ تاوتوێ نەکراوە بۆ قبوڵتان کردووە بۆ لە ئەنجومەنی وەزیر زۆر جار شتێکە بەوتویانە وەزیرەکان لەوێ نەبوونە ئەو ڕۆژە دەنگی داوە کە ئەگەڕێینەوە سەر ئیمزاکان وایە زۆر جار وەزیرە کوردەکان ئیمزایان لەوێ نەبوون هەندێ جار یانی ئینسان بۆ ئەوەی شتەکان بە وەکو خۆی باس کا و حەقی خۆی بداتێ ئیعتیرازیان گرتووە لە بەرامبەر ئیمزاکەیان کە تەوقیعیان کردووە ئەڵێ بەڵام ئەو بڕگەی فڵانی فڵانە من ئیعتیرازم چونکە بیرت نەچێ بن نەتیجە لە ناو ئەنجومەنی وەزیرانیش چوار کوردی تیایە و بەردەوام غائیبیش هەیە بە سێ کورد ناتوانی تۆ شتەکان بگۆڕی بەو ئیتیجاهەی کە تۆ ئەتەوێ کە باقیاتی هەمووی وەزیری لایەنەکانی ترن بۆیە زۆر جار ئێمە ئەو خەلەلەمان هەیە وەکەن زۆر جار هەر من نا ڕەنگە بیستبێتان لەسەر زاری زۆر پەرلەمانتارەکانی تر ئەوەتان بیستوە هی یەکگرتووش و کۆمەڵیش و گۆڕانیش کە تەنسیق و هەماهەنگیەکی زۆر لاواز لە بەینی ئێمە و لە بەینی کورد لە ناو دەسەڵاتی جێبەجێکردن هەیە، کۆبوونەوەمان نییە، شتێک نییە ڕێکمان بخات، جارجار یەکتریمان بینیوە بەڵام یەکتریەکان یەکتر بینینەکان شتی ڕێک و پێک و موئەسەساتی نەبووە کە چی لەوێ ئەگوزەرێ ئێمە ئاگادار بین، چی لای ئێمە ئەگوزەرێ ڕەبتی بەوانەوە هەیە ئەوان ئاگادار کەینەوە. زۆر باشە. هەر لە چاوپێکەوتنێکا تۆ شارستانی بە دوژمنی پلە یەکی هەرێمی کوردستان ناوەبەی، هیچ بەڵگەیەکە هەیە لەسەر ئەمە؟ لە کوێ وام وتووە؟ لە ڕۆژنامەیەکا چاوپێکەوتنت کردووە ئەڵێی شارستانی دوژمنی هەرێمی کوردستانە. نەخێر من شتی وام نەوتووە بەڵام شەهرستانی لە ناو شیعەیە یەکێکە لەوانەی دژایەتیەکی شەخسی لەگەڵ هەرێمی کوردستان و کوردا هەیە. هیچ بەڵگەیەک هەیە بۆ ئەو دژایەتیە شەخسی؟ لە بەڵێن لە بەرنامە و چاوپێکەوتن و لە ئەو بڕگانەیە کە ئەیخاتە ناو بوجەوە بۆمانی ئەنێرێت. باشە بەڵام ینی زۆر جار ئەمانە بەپی دەستور و بەپی یاسا قساکەن بۆ نمونە شارستانی بەپی یاسا قساکە بەبی دەستور بۆ نمونە قساکەن. یانی بە پێی دەستوور ئەو پیاوە مەبەستت هیچ لە مەسەلەی تەجاوزێکی دەستووری، هیچ تەجاوزێکی قانوونی هەیە بەرامبەر هەرێمی کوردستان؟ بزانە ئەوە من ڕەنگە پێم باش بێت بە هەرێمی کوردستان خۆیان و پێشم وایە وەڵامیان داوەتەوە ئەشی دەنەوە لەسەر مەسەلەی هەناردەی نەوت و گرێبەست و شتەکە. کێشەیەکی هەرە دیاری ئێمە بۆی بە ڕاشکاوی قسە بکەین لەگەڵ بەغدایە مەسەلەی نەوتە. لەناو ئەویشا مەسەلەی گرێبەستەکانە، لەناو بەدەر لە مەسەلەی گرێبەستەکانیش مەسەلەی هەناردەکردنی نەوتە و ئەوەی کە بەغا کوردستانی ئیتیهام کردووە بەوەی کەوا داهاتی نەوت نانێردرێ هەمووی بۆ ناو ناوەند و دزی لێ ئێوە ئەکرێ. وەڵامتان چییە بۆ ئەو تاوانبارکردنەی وەڵاهی ئەو بەغا؟ ئەو تاوانانە ئەبێ بە بەڵگە جوابی بدرێتەوە. ئێوە بەڵگەتان بۆ لە بەردەستا نموونە نییە؟ ئەوە من ناتوانم ئەو بەڵگانە جواب دەمەوە، ئەوە حکوومەتی هەرێم دەبێ جوابی بداتەوە، چونکە ئیقتیساد بە پێی دەستوور لە ناو دەستی حکوومەتی ناوەندە، بەڵام لە هەمان کاتا دەستوور رێگەی داوە دەڵێ سەرواتی عێراق هی هەموو خەڵکی عێراقییە و ئەو ناوچانەی کە نەوتی تیایە غازی تیایە سەلاحیات دەدرێ بەو مەنتیقانە خۆی کە سەرپشک بن لە دەرهێنانی نەوت لە ئیستیسمارکردنی لە غاز لە هەموو مادە سروشتییەکانی تر چونکە هەر غاز و نەوت نییە لە جنوبی عێراق فسفۆر و کۆمەڵێ مەوادی تر هەیە کە زێبەقی سوور و زێبەقی تر و ئەمانە هەمووی ئەگەر ئیستیسمار بکرێ داهاتی زۆر گەورەی لێ ئەبێتەوە بۆ عێراق دەستور ڕێگەی داوە، بەڵام شارستانی پێوەی دیارە لە وتارەکانی کە ئەو ئەیەوێ بە شێوەیەکی زۆر تەواو کۆنترۆڵی مەسەلەی نەوت هیچ لە دەست هەرێمی کوردستان نەبێ کە ئەمەش هەموومان نەزانین شەهرستانی یەکێکە لەو کەسانەی کە من پێم وایە ئەسڵەن لەگەڵ بوونی کورد بەم بەم ینی بوونیەتە و بەم هەبوویەی ئیستای نییە. چونکە بیرت نەچێت لەناو حکوومەتی عێراقیا خەڵکێک هەیە تا ئێستا نایەوێ کورد ئەم کیانە گەورە بێ و پێش باشیش ئەزانێ کە یەکێک لە بنیا یانی چەسپاندنی زیاتری بنیاتی کورد و دەسەڵاتی کورد ئیقتیسادە و لە ناو ئیقتیسادیشا مەسەلەی نەوتە. بەڵێ بەڵام هەر لە ناو کوردستان خۆیان بەڵێ. پەرلەمانتارانی کوردستان خۆشیان بەڵێ. گلەیی لە نەشەفافیەتی گرێبەستە نەوتیەکان ئەکرێ. بەڵێ وایە. وایە؟ بەڵێ وایە. وەکو پێم وتی یەکێ لە کێشەکان کە دەبێ حکوومەتی هەرێمی کوردستان خۆی بە بەڵگەوە بە شەفافیەت جوابی بداتەوە بۆ نموونە یەکێک لەو شتانەی کە ئێستا شارستانی شەڕمان ئەکات ئەو با بڵێین حسەی نەوتەی هەناردەی نەوتەی کە لە کوردستان دەرچووە کە ئەوان بەغدایان لێ ئاگادار کردوێتەوە با بڵێین داهاتەکەی ئەبێ بچێتە سندوق و 70 لە سەتی بێ بۆ هەرێم پاش ئەوەی کە بەغدا داوای کرد ئەو ڕەقەم و شتانە بنێرن بۆی کە کوردستانیش سوودمەند بێ لە پرۆژەی پترۆ دۆلار کە بۆ هەر بەرمیرێک دۆلار نەوت دۆلارێک بگەڕێتەوە بۆ ئەو شارە یا بۆ ئەو هەرێمە و لە بڕی 150 مەتر مکعب غازی سروشتی دیسان دۆلارێ بگەڕێتەوە حکوومەتی ناوەندی ئەڵێ ئەو ژمارەی کە تۆ ناردووتە بۆ پترۆدۆلار کە هەناردەی نەوتە زۆر زیاترە لەوەی کە تۆ بە ئەسڵی هێناوتە بۆ ناو سندوقی حکوومەتی ناوەند زیادەکەی کوانێ؟ دەبێ حکوومەتی هەرێم لێرە جواب بداتەوە ئیشی من نییە من حکوومەت ئەگە بە بەڵگەوە هێنای خستیە بەردەستی حکوومەتی ناوەندی کە زیادەکە لە کۆیە بە دڵنیاییەوە دیفاعی لێکەین و بە دڵنیاییەوە پشتیوانی ئەکەین بەڵام من ئەمەوێ بە ڕاشکاوی بڵێم ئێمە لە بەغدا نین بۆی دیفاع لە هەندێ شت بکەین کە نادروستە. بۆ نموونە ڕەنگە هەندێ جار گلەیی لە ئێمە کرێ ئێوە پشتیوانی لە بەرپرسێکی هەندێ بەرپرسی کورد لە بەغدا ناکەن با بە تەحدید قسە بکەین یا لە ناو حکوومەتی ناوەندی ناکەن. بەڕاستی ئێمە ئەمڕۆ پێویستمان بەوەیە لە هەموو کاتێک زیاتر ئەوەندە ئەداءمان ڕێک و پێک بێ لە بەغا، ئەوەندە خۆمان دوور بگرین لە مەسائیلی پارە و گەندەڵی و گەندەڵی ئیداریش نەک تەنها گەندەڵی مادی بۆی بتوانین بە هەموو شێوەیەک ڕووبەڕووی بەرامبەرەکانمان ببینەوە. مالکی هەمیشە بە پیاوە ناسراوە کە پیاوی مەلەفاتە، مەلەفی لەسەر هەموو کەسێک هەیە، مەلەفی هاشمی هەبوو هەتا ڕووبەڕووی کردەوە، دڵنیابن مەلەفی موقتەدای سەدریشی هەیە، مەلەفی ئەوانی تریشی هەیە، ڕەنگە کۆمەڵێ مەلەفی لەگەڵ لەسەر هەندێ بەرپرسی کوردیش هەبێ لە ناو حکوومەتی ناوەندی من باسەکەم کە بە دەستیان هەبێ لە هەندێ گەندەڵی. خەڵکی کوردستان ڕەنگە بەشێکی بزانن کە ئەمڕۆ دوو قەزیە لە مەحکەمەی عێراقی هەیە لەسەر مەسەلەی دزینی نەوت، تەهریبی نەوت، کە هەموو هەردوو قەزیەکە کۆمەڵێ ئەفسەری باڵادەست و پایەداری ناو جەیشی عێراقی و ناو دەزگای موخابەرات و ئیستیقرار عێراقی کوردن. ئەوە قەزیەکەیان لە مەحکەمەیە و حاکمەکەشیان کوردە. یانی ڕەنگە مالکیش بەم مەلەفانە بێت ڕووبەڕوومان ببێتەوە. جگە لە مەلەفی تەهریبی نەوت، با بڵێین دزینی نەوت، لە چ مەلەفێکی کەیە کە هاتبێتە پەرلەمان لە لایەن لیژنەی نەزاهەوە کوردی تیایە؟ کە بووە بە هۆی هێن بۆ ئێوە من کێشە بۆ ئێوە؟ بە تەواوەتی ئاگام لە هەموو شتەکان نییە، بەڵام هەندێ مەلەف هەیە بەرپرسی باڵای کورد ناوی تیا هەیە لە زۆر مەسەلەی تر تەنها تەهریبی نەوت نییە هەندێکیان ڕەنگە پەیوەندی بە هەمووی وەک وتم گەندەڵی مادی نەبێ ڕەنگە هەندێکیان گەندەڵی ئیداری و سوء ئیستیخدامی ئەموالی دین بێت ئیدارەکەی و ئەم شتانە کەەوە چێتە بابێکی ترەوە بەڵام هەیە لە وەزارەتی بەرگری و لە زۆر وەزارەتی تر مەلەفی بەرپرسی کورد هەیە بە گەندەڵیەوە بەڵام ئەمە من پێتەڵێم دوو ئەوەنە لە ناو حکوومەتا هەیە ینی دوو ئەوەنە لە لای شیعە و سوننە و وەزیر و بەرپرسەکانی بەڵام ئەوە ئەوانیش هەیە بۆی نەک بوونی سبەینێ ئەمە بۆ من بەڵام ترس بوونی ناوی بەڵام من وەکوو کوردێک پێم خۆش نییە بەرپرسی باڵای ئێمە لە بەغدا خۆیان تووشی مەلەفی گەندەڵی بکەن بۆی ئاوا ئیبتیزاز نەکرێین دوایی بەو مەلەفانە چونکە ناچارە بین ئەگەر ئێمە مەلەفی بەرپرسێکی سوننە یا شیعە بکەین ئەویش ئەڵێ وەتا تۆش ئەم کوردەت ئەم مەلەفەی هەیە ئەوەیە کێشەکە دەنا ئەمە مانای ئەوە نییە ئەوان پاکن عێراق ئەمڕۆ لە ناو موئەسەسەی یان دەزگای شەفافیەتی نێودەڵی دووەم دەوڵەتە لە گەندەڵیە ئەو گەندەڵیەش مالکی و حکوومەتەکە هەمووی بەرپرسیارە لێی چونکە مالکی ڕئیس وزەرایە بەڵام هەر دام و دەزگایەک یا هەر بەشێک لە تیجارەتەوە لە سناعەتەوە لە نەوتەوە لە کارەباتەوە وەزیرێکی هەیە ئەو گرێبەستانەی کارەبا، ئەو هەموو فەسادەی لە وەزارەتی کارەبای عێراق هەیە، ئەو هەموو فەسادەی لە دەزگا ئەمنییەکانا هەیە، ئەو هەموو بودجەیەی ساڵانە بۆ مەسائیلی ئەمنی لە عێراقا سەرفەکرێ، بەڵام کوا وەزعی ئەمنی لە عێراقا تا ئێستا ئەو گۆڕانکارییە باشەی بەخۆیەوە نەبینیوە. بەڵێ. وەکو پەرلەمان ئێوە هیچ بەدواداچوونێکتان نەکردووە بۆ گەندەڵیانە؟ کەستان بانگهێشت نەکردووە وەزیر؟ بەڵێ چۆن لەناو پەرلەمانا لیژنەیەکی تایبەتی نەزاهە هەیە، ئەو لیژنەیە پڕە لە باشە مەلەفات. ئەو لیژنەیە هیچ هەتا ئێستا بەنیازی ئەوە نەبووە هیچ وەزیرێکی کورد بانگکا؟ نەخێر لیژنەکە خۆی بەنیاز نەبووە، دەنگۆی ئەوە هەبووە لە لیجانی تر کە بانگهێشتی وەزیری کورد بکرێ، بەڵام وەکو نەزاهە وەکو مەلەفی نەزاهە بۆ وەزیری کورد تا ئێستا لەناو لیژنەی نەزاهە وەزیرە بەڵێ ئەو کوردەکان لەسەر کێشانە لیست نین. ئەو لیژنانەی تر کێشەی چیان هەبوو لەگەڵ ئەو وەزیرە کوردانە؟ ئەوە پەیوەندی بە ئیشی وەزارەتەکەی خۆیەوە هەیە، بۆ یانی نموونە. مەسەلەی گەندەڵی نییە؟ ئیحتیمالە وابێتن، بەڵام هەتا ئەو مەلەفانە یان تا بانگهێشتەکە نەکرێت، بۆم بیرت نەچێ هەندێک وەسیلە هەیە، خۆ تۆ ناکرێ یەکسەر ئەو وەزیرە بانگ کەیت و با بڵێین ئیتیهامی بکەی، لە پێشا بانگەکەی پرسیاری لێکرێ، پرسیاری لێکرێ دواتر ئەکەوێتە ژێر موسائەلە کردن و ئینجا دواتر ئەگەر پەرلەمان هەمووی قەناعەتی کرد لە جەلسەیەکا داوای سەندنەوەی متمانەی لێکرێ، بەڵام ئەو وەزیرانەی ئێمە بانگکراون لە لیژنەکانە و پێم وایە لەناو لیژنەکانە بڵێین ڕوونکردنەوەی تەواوی خۆیانیان داوە بۆیە مەسەلەی بانگهێشتکردنیان بۆ پەرلەمان یان ئیستیجوابکردنیان نەکراوە تا ئیستا. باشە لە دوای سەردانەکەی سەرۆکی هەرێمی کوردستانەوە بۆ ئەمریکا تۆ لێدوانێکت داوت مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان نەتوانێت پشگیری پێویست بۆ دەوڵەتی کوردی بەدەست بێنێ ئەمە هەڵایەکی نایەوە لەگە پەرلەمانتارێکی پارتیە هەر لە پەرلەمانی عێراق کەوتنە لێدواندان دژی یەکتری و ڕەد و بەدەلێک ئەو بە تۆڵێک کە قسەکانی تۆ هەمان قسەی شۆڤێنیەکانە تۆش داوای لەکەی کە بێدەنگ بێ لەبەرەوەی مەلەفی زۆرت هەیە لەسەر پەرلەمانتارەکانی پارتی و ناچارە بێ و مەلەفانە هەڵبەیتەوە. کاک ڕێبوار ئێمە بڕیارێکمان داوە کۆبنەوەیەکمان کردووە کە ئێمە ئیتر ئەو شەڕە ئیعلامە ئەگەر وای پێ ئەڵێن ئێوە ڕابگرین یا ئەو وەڵامدانەوەی یەکتری ڕابگرین بۆیە من حەز ناکەم لەسەر ئەم بابەتە زۆر قسە بکەم من تەنها ئەوە ئەڵێم کە بابەتێک لەسەر با بڵێین نەقدەکەی من بۆ سەردانەکەی سەرۆکی هەرێم بڵاو کرایەوە، من بە حەقی خۆمم زانی جوابی بدەمەوە چونکە لەوەیە ناڵێ ئەو قسەیەی کە وتویەتی وا نییە و نابێ وا بڵێ، بەوەندەی تەشهیر کردنە، ئەوەندەی ناساندنی منە بە شێوەیەکی زۆر نانیشتیمانی و نانەتەوەیی، بە تایبەتی لەسەر زاری ڕاوێژکاری سەرۆکی هەرێم کە بەڕاستی یانی من بە ڕاشکاوی وتومە کە ئەو پێشتر سەر بە لایەنی ڕژێمی بەعس بووە، بە حەقی خۆمم زانی قسە بکەم، من پێم خۆش نەبووە پەرلەمانتارێکی پارتی بێتە سەر خەت و کۆمەڵێک قسەی تر بکا. چونکە لە لە ڕاوێژکارێکی سەرۆکی هەرێم بەرامبەر من قسە کراوە، منیش وەڵامێکی خۆمی عامم هەبووە، دڵنیا بن وەڵامەکە ئەکرێ سەیری کەن ناوی پارتیشم نەهێناوە، لە وەڵامەکەما باسی ئەوە ئەکەم ئەوەڵێ وتاری ئێمە. یان ڕەخنەکانی ئێمە حکوومەتی کوردستان ناشرین ئەکا. من وتومە حکوومەتی کوردستان بە وتارە ناشرین نابێ ئەوەندەی ئەگەر گەندەڵی لە کوردستان هەبێ، بیروڕای ئازاد نەبێ، ئەمانە حکوومەتی هەرێم ناشرین ئەکا. ئەمە جوابەکەی من بووە. من پێم خۆش نەبووە پەرلەمانتارێکی تر بێتە سەر خەت و وەڵام داتەوە، دڵنیابە لەوەی من هەتا لە بە پەرلەمانتارەکانی ترم وت وتم بۆ ئەو برادەرە وتیان ئەوە لە نەتیجەی وەڵامەکەی تۆ بوو ئەو قسانەی کردووە، منیش وەڵامی ئەوم داوەتەوە، بەڵام من بە ڕاشکاوی پێت ئەڵێم هیچ حەز کاتێک حەزم نەکردووە ئەو ڕووبەڕووە بێتەوە، قسەیە بەرامبەر من کراوە منیش وەڵامی خۆمم داوەتەوە. بەڵێ. بەهەمە توانی پێم بڵێ ئەو مەلەفانەی کە هەتە چییە؟ ناخێر بەڵام ئەوەیە ینی حەزەکەم خەڵکانێک باس لە مەسلەی نەتەوایەتی و حەزەکەم خەڵکێک باسی کوردپەروەری بکە جارێ ئێمە خەم خۆمان نەهاتوین بڵێن ئێمە زۆر کوردپەروەرین و منەوە ئاڵا تاڵەبانیم و لە بەغاوا ئەەکەم و ئەمەم کردو ئەستم پێم وایە هیچمان نەکردووە جارێ ئەوەندەی کە دەسەڵاتمان هەیە وەکو پەرلەمانتارێکی کورد کردوومانە، بە هاوکاری لەگەڵ هەموو لایەنێک، لەگەڵ هەموو لایەنەکانی تر، ڕەنگە کەمتەرخەمیشمان هەبووبێ، ڕەنگە لە هەندێ جار شتێکیش هەبێ، بەڵام حەقە یەکێک بێت تۆ پێت بڵێ کوردپەروەرە یا کوردی خۆش ناوێ یا کورد ناشنەکە، خەڵکێک بێ کە ئەوەندە لە ڕابردووە کوردپەروەر و ینی چۆن ئەڵێی بە دوای مەسەلەکانی کورد بووبێت و ئەوەندە کوردپەروەر بووبێت بۆی تۆ هەست بکەی ئەو لە چ مونتەڵەقێکەوە ئەو قسەیە بە تۆ ئەڵێ. بەڵێ یانی تۆ ئەڵێی کەسانێک باسی کوردایەتی بکەن کە وا بووبن یانی چۆن بووبن کێ یانی خەڵکێک بووبێ لەگەڵ بزوتنەوەی ڕزگاریخوازی کورد بووبێ یانی خەڵکێک بووبێ لەگەڵ بەعسا نەبووبێت یانی خەڵکێک بێت ڕەخنە لە تۆ بگرێ خۆی هیچ کاتێک دژی کورد کاری نەکردبێ من تەنها ئەوەم پێ ناخۆشە. بەڵێ کەواتە وانەی ئەو ڕەخنانەیان گرت لە تۆ و باسی ئەوەیان کرد کە قسەکانی تۆ لە قسەی شۆڤێنەکانە چوو تۆ پێت وایە کە ئەمانە لەگەڵ بزووتنەوەی ڕزگاریخوازی کوردا نەبوون؟ من وا ناڵێم و حەقیشم نییە، بەڵام من بەش بە حاڵی خۆم ئەڵێم پێم خۆشە ئەوەی ڕەخنە لە من ئەگرێ کەسێک بێت ڕەخنەکەی بە ئاراستەی دڵسۆزی بێت نەک بە ئاراستەی تەشهیرکردن. بەڵێ. ڕاوێژکاری ڕاگەیاندنی سەرۆکی هەرێمی کوردستان هەر لەسەر ئەو بابەتە پێش ئەو لێدوانی ئەو پەرلەمانتارە هێرشێکی توندی کردە سەر تۆ تۆش وەڵامت داوەتەوە ئەڵێی ئەوە ئێمە نین زیان بە دوا ڕۆژی میلەتی کورد بگەێنین بەڵکو گەندەڵیەکانی دەسەڵات و دزیکردن لە نەوت و داهاتی خەڵکە کاتە تۆکو پەرلەمانتارێدان بەوە نی کە دزیکردن لە نەوتا هەیە و گەندەڵی هەیە لە دەسەڵاتا و. ئەوە پەرلەمانی کوردستان تەهدیدی ئەکات. پەرلەمانی کوردستان باسی کردوە کە ئەوان مەرجەعی شەرعی ئەم هەرێمی کوردستانن. یانی ئەوان باسی ئەوەیان کردوە کە دزی کردن هەیە لە نەوتا؟ بەڵێ ئەوان پێ ئەڵێن ئەڵێن شەفافیەت نییە و و هەناردەکردنی نەوت دەستکاری ئەکرێت. ئەوە من نیم ئەوە پەرلەمانی کوردستانە کە شەرعیەتی لەم میللەتەوە وەرگرتووە. بەڵێ. باشە ئێوە وەکو نوێنەرانی خەڵکی کوردستان هیچ داوایەکتان لە پەرلەمانی کوردستان یان لە حتا لە حکومەت نەکردووە کە بەڵگەی پێویستان بخەنە بەردەست لەسەر مەسلەی نەوت بە تایبەتی کە مەسلێکی زۆر هەستیارە بۆی بتوانن لانی کەم جوابی شارستانی پێ بەنەوە. من پێم وایە دەرنەکردنی یاسای نەوت و غاز یەکێ لە کێشە گەورەکانە. کە زۆر لایەن نایەوێت ئەم یاسایە دەرکرێ. کێ وەکو کێ ئەو وەڵاهی لایەنانە؟ لە ناو پەرلەمانا دوسێ جەبهە هەیە هەندێک ئەیانەوێ یانی دوایی بیرمان نەچێ حەقی کورد خۆشیەتی هەموو کەسێک ئەیەوێت هەموو لایەک ئەیەوێت ئەو یاسایە بەو نەوعە دەرچێ کە لە مەسڵەحەتی خۆیەتی و ئەمەش حەقێکی تەبیعیە دائیمەن مەسڵەحەتی ئەم تەڕەفەش دژ بە مەسڵەحەتی تەڕەفەکەی تر ئەوەستێتەوە یانی ئەگەر کورد بێ یاسایەکی نەوت و غاز دەرچێ سەڵاحیاتی تەواو بدا بە هەرێمی کوردستان لە گرێبەستەکان، دڵنیابە لەوەی کە بەرامبەرەکە قبوڵی نیە. بە هەمان شێوە لایەنەکەی تر ئەگەر بیەوێ شتێک دەرکا دەسەڵاتەکانی ئێمە کەم کاتەوە لە مەسەلەی نەوت و ئیستیسمار و هەناردە و دەرهێنانی نەوت و گاز و هەموو سەرچاوە سروشتیەکانی تر قبوڵ ناکەین چونکە ئەوە بە پێی دەستور بە ئیستیحقاقی خۆمان نێزانین. بۆیە دەرنەچوونی ئەم یاسایە تا ئێستا ئەم کێشانەی لێ بۆتەوە. بیریشمان نەچێ ئەمە یەکێک لە کێشە قوڵەکانی بەینی ئێمە و بەغدایە. بەڵێ باشە بەردەوام کاتێک کەسە قسەیەک ئەکا ڕەخنەیەک ئەگرێ باز لە ناشەفافەتی لایەنێک کایەیەک لە کایەکانەکە باسی واکرێک کەڵێن ئەم کەسە دڵی دوژمنەکانمان پێ خۆشەکە دوژمنەکانی کورد لە بەغا کێیە؟ وەڵاهی ئەمە پرسیارێکی زۆر بەجێیە ڕەنگە ئێمە وەکو هەندێ پەرلەمانتار بەردەوام لەگەڵ خۆمانە ئەمە بڵێینەوە بە تایبەتی چونکە ئەم مەسەلەیە ڕۆژانە لە ئیشەکانی ناو پەرلەمانمان بە تایبەتی بۆ نمونە کە ئێمە ئەمانەوێ ئیمزا لەسەر شتێک کۆکەینەوە. کێ تەوقیعمان بۆ کا کێ تەوقیعمان بۆ ناکا؟ منیش ئەپرسم ئیستە بز ئێستا لەم مەرحەلەیە کێن دوژمنەکانی کورد لە ناو حکومەتی عیراق لە ناو عیراق و هەتا لە دەرەوە؟ بۆ نمونە ئەگەر دوژمنەکانی کورد تورکیایە تورکیا ئێستا لە هەموو کاتێک زیاتر بە ڕووی هەرێمی کوردستان کراوەتەوە بەرپرسە باڵاکانمان لە باشترین مستەوا ئیستیقبالەکرێن وەکو ڕئیس ئیستیقبالەکرێن کوردستان لەلایەن شەریکاتی تورکیەوە یعنی ئەوە کراوە یعنی کراوەیە بەڕووی شەریکات و ئیستیسماری تورکی و بازار و ئاڵوگۆڕی بازرگانی و هەموو ئەوانەی تر باشە تورکیا ئێستە دۆستمانە یا هێشتا هەر ئەو دوژمنەیە کە ئەسڵەن ڕۆژێک لە ڕۆژان قبوڵی نییە کورد ببێتە دەوڵەتی کوردی یان کورد لەمە زیاتری هەبێ ڕەنگە حەزکا کورد هەر ئەمە بێ و ئەو ئیستیفادە لە سەرچاوەی لە ئیستیسمار و لە بە بازاڕێکی باشی بۆ خۆی بزانێ من نازانم من ئەم پرسیارە ئەیکەم ئێران دوژمنمانە یا ئێران ئەو دۆستەمانە کە دیسانەوە ئاڵوگۆڕێکی بازرگانی زەخمی هەیە لەگەڵمانا و سەرکردەکانمان و قیادەکانمان ئەچن و سەفیری ئێرانی هەموو ڕۆژێ لە لای ئێمەیە یان نا بێینە ناو عێراقەوە ناو عێراق ئەگەر لە من بپرسی وەکو کەرکوک من نەزام کێ دژایەتی کورد ئەکا بەڵام سەرکردەکانی ئەوانەی دژایەتی کورد ئەکەن هەموو ڕۆژێ لەگەڵ بەرپرسەکانی ئێمە کۆ ئەبنەوە و ئیتیفاق ئەکەن و وەڕەقە ئیمزا ئەکەن و و زۆر ڕێکن و ئیتیفاقیە ئەکرێت و کۆمەڵێ شت ئەکرێ ئەی باشە ئەمانە دێنە کوردستان ئیستیقبال ئەکرێن کەمە تەبعەن شتی تەبیعیە من ناڵێم ئیستیقبال نەکرێن بە عەکسەوە سیاسەت ئەمەیە ئەمانە ڤێلایان بۆ ئەکڕێ لە کوردستان و سەیارەی درعیان بۆ ئەکڕێت لە کە ئەڵێم ئەمە هەموو قیادەی کوردی ئەڵێم تەحدیدی ناکەم جیهەتێکی معەیەن باشە و و ئیتیفاقمان کرد و کۆبوونەوەکانمان زۆر باش بوو ئەمانە ئەی باشە ئیسە ئێمە کێن ئەوانەی کە ئەگەر ئێمە یەک تۆز قسە بکەین ئیتیهام ئەکرێین بەوەی ئێوە دڵی دوژمنەکانمانتان خۆش کردووە یعنی من ئیسا ئەمەوێ بزانم دوژمنەکانی کورد لە بەغا کێیە ئەوەی تۆ لەوێ لەگەڵمایە لە پەرلەمان هەمووی ڕۆژانە لەگەڵ قیادەی سیاسی کورد لە بەغدا و لە هەولێر کۆ ئەبنەوە و دائەنیشن و ڕێککەوتننامە ئیمزا کەن ئیسا ئەمانە دۆستمانن یا دوژمنمانن من زۆر باش ئەزانم کە ئەگەر ئێستا ئێستا پڕۆژەی سەرۆک کۆمار کە ناردوویەتی یان ببورە پێشنیارەکەی سەرۆک کۆمار بۆ گەڕانەوەی وەحدە ئیدارییەکان بۆ گەڕانەوەی یەکە ئیدارییەکانی دابڕاوە لەسەر پارێزگای کەرکوک کە چەمچەماڵ و کەلار و بێتە لە ناو پەرلەمانایە لە ناو لیژنەی یاسایە ئێستا بیهێنە ناو پەرلەمان دەنگمان بۆ نادەن. ئیتر نازانم دوژمنەکان و دۆستەکانمان کامانەن کە ئێمە قسەیەک ئەکەین پێمان ئەڵێن وا مەڵێن چونکە دوژمن پێمان خۆشە بێت. یانی تۆ مەبەستە ئەوەی ئێمە یا دوژمنمان نییە یان هەمووی هەر دوژمنمانە؟ نەخێر وا نییە لە سیاسەتا شتێک نییە ئەمە زۆر دوژمنمە بەڵێ ئێمە دەمێکە وتوومانە خەڵکانێک هەیە ئەتوانی هاوپەیمانی لەگەڵ بکەی خەڵکانێک هەیە ئەمڕۆ من وەکو پەرلەمان هیچ نەبێ قساکەم بە تەجروبە ئیسپات بووە کە ئێمە لە هاوپەیمانیەتەکەمان کۆمەڵێ یاسامان تێپەڕاندووە کۆمەڵێ بڕیارمان تێپەڕاندووە کۆمەڵێ کاری هاوبەشمان کردووە لە بەرژەوەندی ئێمە بووە حتمما لە بەرژەوەندی ئەوانیش بووە هەندێ لایەن هەیە ناتوان بڵێم یەک کوتلەی معەن یان بە بەڕەشکایی تر بڵێن بۆ مەڵ کۆمەڵێ لایەن هەیە هەندێ لایەنێ لە ناو ئەلعێراقیە بالتحدید لە ناو سوننەکان ئەوانە هیچ کاتێک هیچ وەختێک نە لەگەڵ ئێمەن نە لەگەڵ داواکانمانن نە شتێکی کورد ئیمزا ئەکەن ئەمانە نازانم ئیتر من ئەمە لای من ئەمانە ئەوانەن کەوا دژایەتی ئێمەیان کردووە ڕەنگە گۆڕانکاری ببێ بۆ نمونە کەسێکی وەکو نوجێفی لە دەورەی پێشوا یەکێک بوو لەوانەی هەمیشە بەرامبەر هەموو شتەکانی ئێمە ئەوەستایەوە ئێستا نوجێفی گۆڕانکارییەک هەیە ئەگەر سەد لە سەدیش نەبێ لە هەڵسوکەوتی بەرامبەر شتەکانی کورد، هەروا ئەمە لە مەسەلەی پارێزگای موسڵیش ڕەنگی داوەتەوە کە ئەو ئەو توندوتیژییە کەم بۆتەوە، بەڵام هەندێک لایەن هەیە نەخێر، بەڵام هەندێک لایەنی تر هەیە ئەکرێ قسەی لەگەڵ بکرێ ئەگڕێ لەگەڵی دابنیشین، بەڵام بەڕاستی بەڕاستی ئەوەی کە ئیتر ئێمە ئەمە هەمووی دوژمنی ئێمەیە بەو شێوەیە نییە. بەڵێ. باش کاتی بەرنمەکەم بەرەو کۆتایی ئەڕوا دو پرسیارە لێ یەکەم تکایە بە کوردی وەڵامم بەرەوە ئەگەر ئاڵا تاڵەبانی خوشکەزای جەلال تاڵەبانی سەرۆک کۆماری عێراق نەبوایە بە قەناعەتی خۆت ئەبوویتە ئەندام پەرلەمان؟ من بە ڕاشکاوی پێتەڵێم من جاری یەکەم کە تەرشیح کراوم بۆی ببم بە ئەندامی پەرلەمان جەنابی کاک نەوشیروان مستەفا منی تەرشیح کردووە. و جاری دووەمیش کە دانراومەتەوە لە بەسەر ئەساسی ڕاپۆرتێک دانراومەتەوە کە تەقیمی ئەدائی پەرلەمانتارەکانی یەکێتی کراوە لە بەغا، من یەکێک بوومە لەو پەرلەمانتارانەی تەقیمەکەم زۆر ئیجابی بووە و داوا لە مەکتەبی سیاسی یەکێتی کراوە لەبەر ئاکتیڤ بوونم جارێکی تر ببمەوە بە ئەندام پەرلەمان. بەڵێ. زۆر باشە ئاڵا تاڵەبانی بڕیاردەری لیستی هاوپەیمانی کوردستان لە پەرلەمانی عێراق زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوەش سپاس دەکەم. بەڕێزان بۆ هەر سەرنج و تێبینێک ئەتوانن لە ڕێگەی ئیمەڵ ئەدرەسی بە ڕاشکاوی at nrttv dot com پەیوەندیمان پێوە بکەن. تا هەفتەی ئایندە و بە ڕاشکاوییەکی تر هەموو لایەکتان لە خۆشیا بن.